دەتەشراوە ئەگە بەس لە بیرکارییان بەکاری بێنین بۆ ئەوی بمانەوێت دەتەشراوی نەخشەیەك بدۆزینەوە و نەشزانی سوودەکەی چییە، هیچ ئێمە پێویست ناکات بیخوێنین. بەڵام دەتەشراوە ئەگەر بزانین سوودەکەی چییە، چونکە من لە سەرەتای باسم کردوتم دەتەشراوە لە زۆر شتە بەکارهێنێت، بەس تۆش حەق دە بڵێ باشە ئێباشە زۆر شتەکان چییە. من ئەوەی فێری کردم چۆن دەتەشراوەیەک وەربگرم. لە دوایی یا باسی شتی تر دەکەین، بەڵام لێرەیە شتێک لە هەرە شتە گرنگەکان باسی یەکەین پێویترێم تێکرایی گۆڕان یان rates of change. مەبەستیشمان لەوەیە چیە؟ بۆ ئەمە فکرێکی ئاسانە، بەڵام جاری وایە قورز ئەبێت ئەگە بە شێوەیەکی با بڵین تۆ شێوەیەکی موعقەدانە باس کرا، با حەزەکەی چی بکەین؟ با ڕەسمی سەیارەیەک بکەین. بزانم ئەگەر ڕەسمی سەیارەیەکی جوانم پێکرێ، بۆ نمونە ئەمە سەیارەکەی منە، ئاواهی سەیارەیەکمان هەیە، تۆ بۆ نمونە سەیارەیەک لێ ئەخوڕیت، با دەرگاکانیشی بۆ بکەین. ئەمە جامەکە ئێتی، ئەمە ئاواهی، ئەمە ئەلمهم سەیارەیەکمان هەیە، جوانیش دەرچوو. سەیارەیەکمان هەیە، ئەم سەیارەیە کە هەمانە لە خاصن لە هەندەسەیە کە زیاتر بەکارهێنن و لە بیرکاریشە فیزیا بێت یان بیرکاری بە یان هەندەسە بێت، چکارە ویە مامەڵەیان بەیەکەوە هەیە، ئەمانەوێت ئەم سەیارەیە وا لێ بکەین کە زانیاریمان لەدەستکەوێت، زانیاریەکانی کە ئەشمانەوێت بۆ ئەم سەیارەیە، ئەم نمونەیە کە ئەمانەی بزانین نەخشەیەکی لێ دروست بکەین کە ئەو نەخشەیە دەربارەی جوڵەی سەیارەکەیە، دەربارەی گۆڕانیەتی لە شوێنێک بۆ شوێنێک، چون ئەم سەیارەیە لە جێگای خۆی نامێنێت، ئەم سەیارەیە ئەڕوات یەت. بۆیە لە بیرکاریەدایەن چیەکەن؟ ئەڵێن ئاواهی ڕووتەختێکی پۆتانی بۆکەن، ئەمەی کە لێرە هەمان ڕووتەختێکی ئاواهی پۆتانی بۆکەین بۆ ئەم سەیارەیە، ئەمە تۆزێ گەورەترگەی ئەم ڕووتەختی پۆتانی کە بووی ئەەکەین. ئێمە ئەڵێن دایم سەیارەکە لە کوێ دەستی پێکرد؟ لێرەوە خاڵی سفر و سفرە. ئەگەر ئێرە حساب بکەین سەیارەکە ئام ئاخیرەکەی حساب بکەین لە خاڵی سفر و سفرە، کە سەیارەکە ڕۆشت بۆ نمونە نەفسی سەیارە هات، ئاواهی ناڕوات سەیارەکە لەم نقطەیەوە هاتە ئێرە، هاتە کۆتایی، با سەیارەیەکی تر دروستکەین لێرە. ئەمە سەیارەی دووەمە، یان سەیارەکەی هەر ئەم سەیارەیە لێرەوە هاتۆتە ئێرە، هەم بەم شێوەیە ئەم سەیارەیە ڕۆشتووە. لە بیرکاری ئەڵێن چی؟ ئەم سەیارەیە لە سفر و سفرە دەستی پێکرد، یان لەم خاڵەوە بە ئەمە لابەرین لەم خاڵەوە دەستی پێکرد هاتە ئەم خاڵی ئێرە، هاتە ئێرە. ئەگە بمانەوێت بزانین جیاوازی ئەلێرەوە بۆ ئێرە چیان سەیارەکە چەند ڕۆشتووە، هەڵەسین چیەکەین؟ ئەم خاڵە ئەگەر ئەمە ئێسی دوو بێت، ئەمە پێوترێت پۆزیشن، ئەو پۆزیشنە پێوترێت شوێنەکەی، بە ئینگلیزیەکەیان بە کوردیەکەی شوێنەکەیەتی. ئەگەر شوێنەکەی شوێنی دووەم، ئەمیش شوێنی یەکەمیەتی، ئەکرێت نەخشەیەکی لێ دروست بکەن کە پێوترێت نەخشەی لاندان. چۆنیشەکەین؟ ئەڵێن ئەگەر دووەم ناقسی یەکەم بکەین ئەزانین چەند مەتر، چەند کیلۆمەتر ڕۆشتووە. بەڵام هەموو شتێکی ژوا ئاسان نییە لە فیزیا، لە هەندەسەیان لەوانەی ترە کە باسیەکەین، کە هەر کاتێک سەیارەیەک بڕوات پێویستمان بە کاتە، چونکە ئەمانەیە بزانین لە چ کاتێکا ڕۆشتووە و لە چ کاتێکا گەیشتۆتە جێگای دووەم. بۆیە لێرە ژەڵین کاتی یەکەمیشمان هەیە، لەگەڵ کاتی دووەمیشمان هەیە. اینجا بۆ ئەو سەیارەی کە هەمانە تۆ دایم ئەزانی کەس باس سەیارەیەکەین، باسی چیەکەین؟ باسی خێرایی یەکەین، باسی ئەوە ئەکەین سەیارەکە بە چەند خێرایی ڕۆشتو، هەنێ سەیارە هەیە زۆر سەری ئەڕوا، هەنێ سەیارە هەیە زۆر هێواش ڕوا. ئەمیش بە چی دروستی یەکەین؟ بەو لادانەی کە هەمانە لەگەڵ ئەو کاتەی کە هەمانە. ئەڵین چی؟ ئەڵین ئەگە بمانەوێت ناوەندی خێراییەکەی بدۆزینەوە کە پێی ئەوترێت ئەڤریج ڤیلۆسیتی، ئەگە بڵین ئەمە ناوەندی خێرایی، پێوترێت چی؟ پێوترێت ئەڤریج ڤیلۆسیتیەکەی کە هەمانە ئەبێت چی بکەین؟ گۆڕان لەسەر لە لادانە دابەشی گۆڕان لە کاتە بکەین، یان دەلتا ئێس دابەشی چی بکەین؟ دەلتا تی بکەین. ئەویش چۆن ئەکەین؟ ئەڵێن ئەزانین لێرە هاتووە بۆ ئێرە ڕۆشتووە، ئەمە دەلتا ئێسەکەیە، ئەزانین لە کاتی یەکەمیشە بۆ کاتی دووەم هاتووە. ئەگەر ئەمە دابەشی ئەوە بکەین، ئەتوانین ناوەندی خێراییەکەمان بۆ بدۆزێتەوە. ئەگەر لە پێشتەیان لە سەیارەیە بینیوتانە چیمان دایم ئەمە سەیارەکە سرعەتەکەی چەند بووە؟ بۆ نمونە ئەڵێ 100 کیلۆمەتر لە سەعاتێکە. ئەم کیلۆمەترە مەبەسمان لە چیە؟ مەبەسمان لە شوێنەکەیەتی، لە دەلتا ئێسەکەیەتی. 100 کیلۆمەتری بڕیوە، یعنی لە سفرەوە چۆتە 100 کیلۆمەتر لە ماوەی یەک سەعاتە، ناوەندی خێراییەکەیەتی. ئەمانەی کە هەمانە لێرەیە کە لێرەیە ئەم ڕووتەختی پۆتانەمان دروست کرد، بەم سەیارەیە بە چی ڕۆشتووە؟ بە جوڵەیەکی ئاسۆی ڕۆشتووە. جاری واشە ئەگە تەیارەیەکە بێ بەرز ئەبێتەوە بۆ سەرەوە ئەڕوات، باسی ئەوە ناکەین جارەکە، ئەمە باسی ئەوە ناکەین ئەگە بە جوڵەیەکی ئاسۆی ڕۆشتبوو. ئینجا دوای ئەوەی کە ئەوەمان کرد، ئێمە ئاڤریج ڤیلۆسیتیەکەمان، یان ئەکرد ڤی ئاڤریجی پێ ئەوە ترێت دەتوانین بەو شێوەیە بنووسین، کاتە دەلتا ئێس لەگەڵ لەسەر دەلتا تی هاتوون، دوای ئەوە تویانە
باشە ئەگە بمانەیە ئێمە لە تێکرایی گۆڕانەکەی کە هەمانە تێکرایی گۆڕانی چیش لادانەکەی لەسەر کاتەکەی کە هەمانە بمانەیە لە کات لە ساتێکی دیاریکراوە بیدۆزینەوە. بمانەوێت ئەگەر ئێمە نامانەوێت لە یەکەمەوە هەتا ئاخیر بزانین ئاڤریج ڤلۆسیتیەکان ناوەندی خێراییەکەی چۆنە، ئەگە بمانین لە نیوەیە ئەلێرەیە لە تی یەکسانە بە شتێک یەکسانە بە سی لێرە بمانەیە بیدۆزینەوە چۆن بیدۆزین، ئەگە بمانەی لێرە بیدۆزینەوە لە کاتی جیاوازە ناوەندی خێراییەکەی بدۆزینەوە چۆنە بێت، یان بە شێوەیەکی تر لە ساتی تی هەستاوە ئەوتیانە ئێمە ئەگەر بمانە شتێکی ئا بدۆزینەوە بێت چی وەربگرین ئەبێت لمتەکەی وەربگرین کە دەلتا تی بڕوات بۆ سفر دەلتا ئێس لەسەر دەلتا تی، کە ئەمەشیان دۆزیەوە تۆیانە باشە ئێمە لمتێکمان دۆزیەوە دەلتا ئێس لەسەر دەلتا تی کە پێوترراوە چی کە پێوترێن ناوەندەکەی ناوەندی خێراییەکەی کە هەمانە لە کاتێکی دیاریکراوە، بۆیە لێرە ئاڤریجەکەیمان پێوترێ ئاڤریج لێرەیان ناوەندی خێراییەکەی پێوترێ چکە لە کاتی یەک بۆ کاتی دووە، بەڵام ئەمەی لێرەیە هەمانە لە ساتی لە ساتێکی دیاریکراوە، ڕەنگە لە یەک سانیە بێ یان لە دوو سانیە بێ یان لە سێم سانیە بێ بزانین خێراییەکەی چەنە یان خێرایی ساتیەکەی چەنە. بەڵام چیان کردووتیانە باشە ئێمە هەستاین ئێستا لە فکرەیەکی ئاسانی سیارەیە کە لە یەک شوێنۆچوو بۆ شوێنێکی تر هەستاین کاتمان هێنایە ناو وەزعەکەوە، کاتێکمان تێکرد کام کاتەشمان تێکرد تێکرایی گۆڕانێکمان دروست کرد کە ناومان نا ناوەندی خێرایی یان ئاڤریج ڤیلۆسیتی کە دلتا ئێس لەسەر دلتا تی بوو، بەڵام بۆ ڕازی نەبووین وستمان لە کاتێکی دیاریکراوە ئەمە بدۆزینەوە، لمتەکەیمان وەرگرت کە لمتەکەیشمان وەرگرت چیمان دەستکەوت خێرایی ساتیمان دەستکەوت پێوترێ خێرایی بەزەمێ ئەمە هەر هەمووی چیتان بیربێنمەوە کە سێری ئەم شتانە ئەکەن کە باسی لمتمان کرد کە باسی ڕێژەیەکیشمان کرد باسی چیەکەن، ئێمە باسی داتاشراوەکەن، بۆیە داتاشراوەژێتۆ ناو مۆزوعەکە داتاشراوەژ بۆ شێوەیەتە ناو مۆزوعەکە، هەر کاتێک نەخشەیەکی لادانە هەبێت بتەوێت خێراییەکەی بدۆستەوە داتاشراوەکەی وەرەگریت. بە شێوەیەکی تر ئێمە ئەلێرە نەخشەیەکی لادانمان هەبوو دەر چی لێرە ئەگەر نووسی بێتمان نەمان نووسیەوە بەڵام چیمان هەبوو ئەمەی کە لێرە لە سفرەوە هات بۆ لە ئێسی یەکەوە هات بۆ ئێسی دوو ئەمە بوو نەخشەیەکی لادان بوو بە پێی کات، وتمان لە کاتی یەکەمە لە شوێنی یەکەمە لێرە بوو بەڵام لە کاتی دووەم لە شوێنی دووەمە هاتە ئێرە. ئەی ئەگە بمانێ خێراییەکەی بدۆزینەوە پێویست ناکە بین لمتەکەی وەرگری ڕێک داتاشراوی ئەمە وەرەگریت چکە لێرەیە پێمانەڵێ ڕێک داتاشراوەکەی وەربگرە کاتە ئێس پرایمی تی. تەوام من حەزم لێیە پێشەوەی هیچ مۆزوعێک یان پرسیارێک شیکار بکەم بزانین ئایا سەبەبەکەی لە چیە ئێمە ئەیخوێنین، ئەمە بەس ئێستا ئێمە باسی فکرەکەی ەکەین، باسی ئێوە ئەکەین کە هەنێ جار هەیە لە فیزیای بێدیان لە هەچ شتێکی ترە بێسە لە بیرکاریە باسی ەکەین، هەنێ جار هەیە نەخشەیەکی لادانت ئەیاتێ پێ دەڵێت خێراییەکەی بۆ بدۆزۆر لە کاتێکی دیاریکراوە، تۆ چیەکەی ڕێک داتاشراوی نەخشەی لادانەکە وەرئەگریت لێرەیە هەمانە ئەیکەیت بە ڤیلۆسیتیەکە چکە لێرەیە ڕێک ئەڵێ ئەم داتاشراوی ئەکاتە خێرایی ساتیەکەی لەو ساتی کە تۆ ئەاتێوە، بەس گرنگەکەی لەوەیە نییە ئایا ئەزانی داتاشراوە وەرگریانە، گرنگەکەی لەوەیە بەچی گەیشتوونێتەوە خێراییە. بۆیە دیسانیشەوە بۆ گەیشتوین کە بیرمان لێ کردوەوە تۆمانە ئێمە لە شوێنێکی دیاریکراوە چین بۆ شوێنێکی دیاریکراو ئەمانەوێت لێکۆڵینەوەیەک بکەین لە جوڵەی تەنەکە لە کاتێکەوە بۆ کاتێکی تر، بۆیە داتاشراوە ئەو ڕۆڵەی هەیە کە لێکۆڵینەوەکەمان بۆ ئەکات زانین لێرەوە بۆ ئێرە بە چ سرعەتێک ئەڕۆین بە چ خێراییەک ئەڕۆین.